گۆڕانی بێژێکی ناودار لە ئەمریکا ژن و مناڵی بە پارە داوە بە خەڵکی تر دەستدرێژەی سێکسیان کراوەتە سەر رۆبرت کێلی ناسراوە بە ئار کێلی تەمەن 54 ساڵ لە دادگا ئەم تۆمەتەی بەسەردا ساغ بوویەوە هەرچی کردووە پێیان وت کێلی ماسکێکی بەستووە عینەکیشی لە چاو کردووە چاوی شۆڕ کرد ڕووی نەهات سەر هەڵبڕێ ئەم گۆڕانی بێژە ناوبانگی خۆی بەکارهێناوە بۆ ڕاپەڕاندنی تۆڕێکی قاچاق 20 ساڵ بازرگانیان بە ژن و مناڵەوە کردووە خۆی سەرپەرشتی تۆڕەکەی کردووە مناڵ و ژنیان حازر کردووە بە پارە تەعدای سێکسیان لێ کراوە فیلمی پۆرنۆ و سێکسیان بە مناڵەکان دەرهێناوە 11 کەس 9 ژن و 2 پیاو لە دادگا سکاڵایان لە دژی رۆبرت کێلی کردووە گوتوویانە ئەم گۆڕانی بێژە ئێمەی بەکارهێناوە بۆ بازرگانی سێکسی گۆڕانی بێژەکە دوو ڕۆژ دادگایی کرا 8 تۆمەتی بەسەردا ساغکرایەوە کە بڕیارەکەش ڕاگەیەنرا وترا چواری ئایاری 2022 سزاکەی دەرەچێ ڕەنگە بۆ هەتای زیندانی بکرێ کێلی دەیان گۆڕانی و ئەلبومی هەیە I believe I can fly ئەمە ناودارترینیانە